بەڵێم کاتتان باش. بێگومان وڵاتی سوید یەکێک لەو وڵاتانەیە کە لە چەند مانگی ڕابردوودا یاساکانی هەتاوەکو دێن بۆ پەنابەران سەخت و سەختتر کردووە، و لە چەند ڕۆژی ڕابردوودا حکوومەتی عێراق بڕیارێکی دەرکردووە ئەو کەسانەی کە بەخواستی خۆیان نەگەڕێنەوە ڕێگە نادەن کە بێنەوە بڵین خاچی عێراق. ئەمەش لەو کاتەدا دێت کە حکوومەتی سوید یاساکانی تند کردووە و بڕیاری ئەوەی داوە کە چی دیکە مافی مانەوەی بەردەوام بە هیچ کەسێک نادات، هەروەکو ئاگادارن لە لیتوانیا ژمارەیەکی یەکجار زۆر پەنابەر ڕووی کردووەتە ئەوێ و لەوێ لە کەمپەکاندا ماونەتەوە. کەواتە دەتوانین بڵین لە سەر تاسەری ئەوروپا و لە زۆربەی وڵاتەکانی دیکە بارودۆخ بۆ پەنابەران تا دێت دژوار و دژوارتر دەبێت. من کاربەڕێکەری سەفارەتی عێراق بەڕێز پێوانم لەگەڵدایە کە زیاتر زانیاری لە جەنابیان وەردەگرم، سەبارەت هەم بە بڕیارەکەی حکوومەتی عێراق کاک پێوان و هەم سەبارەت بەو بارودۆخەی کە ئێستا بۆ پەنابەران هەیە. زۆر خێر هاتن. پراستی یعنی وەزعی پەنابەران زۆر فعلەن بەرەف خەرەبیە چیتن، بەس کە سیاسەتە عێراقی حالی دیژی زڤڕینە زۆریە. ئێمە پراستی بچێ ئەو دی هاوکاری ناکەن هەکە ئەو حکومەتیت پەنابەر لێ زۆری بزڤڕینەوە. ئەڤە هەمی گەڵەمانی ڕیساڵەمەیە پەیامەمەیە بۆ وانە کول گەلدانشین. تێنێ ئەو کەسی حەزکێت حەزا خۆ بگەڕێتەوە ئەم هاوکاری گەلتکەین. ئەوەی کە چی دیکە ڤیزا نادرێ بەو کەسانە کە بێنە وڵاتی سوید، ئایا ئێوە هیچ دانیشتنێکتان هەبووە لەگەڵ حکوومەتی سوید لە سەبارەت بەو بابەتە؟ ئێمە دائیمەن ڕاستی ئەم حەزکەین و پتر ڕێکێت یاسایی بەبن، پتر ئاسانکاری هەبیتن، پتر فرسێت کاری هەبن بۆ خەڵکێمە بۆ هاوڵاتیەتمە دا بەرەوە نەکەفتە ڕێکێت نەیت یاسایی بنە ضەحیەت تیجارەتێت بازرگانیە یا خەلکی پڕاستی. بێگومان هەمی گەڵە ئەوە یانی ئەم مەحاولەتکەین و تێب گەین باشترە هەکە ئاسانکاری هەبن، هەکە ڤیزە بدەن باشتر دەبیتن بۆ هەردوو لادی باشتر بیتن. هەروەکو ئێستا کە جەناب وەکو کاربەڕێکەر لێرێ، بێگومان دانیشتنی زۆرت دەبێت لەگەڵ دەسەڵاتدارانی سوید. بارودۆخی پەنابەر لە سوید تا دێ بەرەو دژوار بوون دەڕوە، گرنگ نییە خەڵکی کام وڵاتن. پێت وایە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە ئەو خراپیەی کە ئێستا ئەم یاسایە تازانەی کە بەردەوام حکوومەتی سوید دەیداتە دەرەوە؟ ڕاستی احتیمالە پشتی کۆڤید نەبەست لەوێ لە ئەوروپا هەمی بووە. ئەوروپا محاولەت کرد ئەوە خۆ یعنی تەوحید کەم کەنە یەک یاسا دژی بەرامبەر پەنابەران. ئەو بێژم ئەو ئەگەرێکی سەرەکیە پشتی کۆڤید گەلێک زانی کە کریسیسا یا ئابووری گەلێک وڵاتە ئەودایە، ئەکو کریسیسا ئابووری شی بتەمی گاڤە زەحیە و ئەو چاوی هەمیەت کەفتە سەر پەرامبەرە کە ئەو بنە ئەو دیڕاستی پتر تێنە لەبەر هەکوت بێژن ڕۆناهیە و پتر خەلک ڕەخنێت کەتن کە زەختێت داخلی چێت من خەلکی وەگە لە گازن دادکەن. ئەڤە یەکە یەکا دیش ڕاستی گەلێک کەس ئەوێت و لڤێرێ بووینە شێوێت نە ئەودی نایەت یاسایی چ فرسێت سابوو نەبووینە کۆ بشێت شولێکی باش بکەشێت خانەکە باش هەبیشێت خۆ پێش بێخیتن. هەلبەت ئەو تۆ ساحتیمانە بنە سانەهی تر شوێن هەندە شولا بکەن کەست کێ من زۆر تەسیری لەسەر هەمیات کەن ئەن ئەوە شێوەکەی گشتی. کاک پێوان لەم ماوەیەدا سەردانی لیتوانیات کرد، کەمێک پێش ئێستا باسی ئەوەت کرد کە ژمارەیەکی یەکجار زۆر کورت لەوێ دەژین. دەکرێ باسی ئەو پەنابەرانەیە بارودۆخی ئەو پەنابەرانە چۆن بوو و چەندە کوردی تێدایەیان ڕێژەی چەندە؟ بەڕاستی کە ژمارەی فەرمی 2020 عێراقینە بێگومان لە هەشتا زیاتر کوردن لەوانە هەموو زۆربەیان گەنجن. وەزعیان زۆر زۆر خراپە بەڕاستی لە کەمپەکان باش نییە. ئێمە ئەو شتە باسمان کرد لەگەل حکوومەتی لیتوانیش کە داوامان کرد تۆزێک ئەوە تر بیتن، بەس ئەوەش زۆر بێزارن کە حکوومەتی لیتوانی و خەلکی لیتوانی هەر کە ئێستام گوتی زۆر زەخت لیان لەسەریانە. ئەو کەلچەرە نەبووە لەگەل پەنابەران، ئەو تاریخە نەبووە وەک وڵاتی دی ئەوروپی. تۆزێک بوانشانی ئەو مەوجەی بە یەک جار هاتی گەشتیانە بوانش ئیرباک دروست بووە. ئێمە لە پەیوەندی داین لەگەلیان لە دانوستاندن داین، یعنی هەوڵ ئەدەین کە چۆن بتوانین
یارمتی پنابرانی خوب دین زور سپاس بو جنابت زور سپاس بو پیوان کاربری کری سفارت عراق ال سوید بگمان بارودوخی پنابران هتا دیت هر واد جوار و دجوار در دبه ام بر یارانی کلا لایان ولاتانی اروپایی و در دچیت اماجه که بو اوی که ناراست و خوب لوانی ولاتان دلن که او ولاتانی که دیان هوی روب کنه اروپا او گنزانی دیان هوی روب کنه اروپا که ریگا کان سختن و ده هاتویان لما ترسی دایا بویا بر یارکان هتا دین دجوار و دجوار تر دبن نوچه کانمه اوار هورامیشتو کلمیت مرامون